بارو بارو مكاتو باش مكاتو باش بختيار باشتر بوتو زور سباس بارو لسرتا برلوي برسيار كاين سبارد باشونيتي بروسوني بروسيل بجاردن لا هوليري باي تخدا ياخذو بنكاني كبرستان سرداتان كردون البت بدا خويا رشكرا وتسر تيمي كانال اسماني كركوك اگر بكري زاناري بي موبا بنرن بخشي بلا هل سبارد با رومال كردني بروسوني البجاردن برلماني كردستان هل سلباني امرو انا وكون سيدي كانال اسماني كركوك لا هولير لەگەڵ هاوڕێیان مان لە کەناڵی ئاسمانی گەلی کوردستان سەنتینێکی هاوبەشمان پێک هێناوتی مەکان دابەش کران بەسەر بنکەکانی دەنگدانە بەتایبەت ئەو بنکانێکەوە تەرخان کراون بۆ ڕووماڵکردنی ڕۆژنامەوانی هاوکات سەنتینێکی گەڕۆکمان پێک هێنا بۆ سابێنکردنی بەڕێوەچوونی پرۆسەی هەڵبژاردن لە بنکەکانی سەر بە شێوەیەکی گشتی چ لە ناو شاری هەولێر قەزان نەخیەکانی دەوروبەری شاری هەولێر تا ئێوارەش چێشەیەک ڕووی نەداوە بەڵام بەداخەوە بەر لە داخستنی سندوقەکانی دەنگدان یاخود بنکەکانی دەنگدان بە چەند دەقیقەیەک تیمە هاوبەشەکەی گەلی کوردستان و کەناڵی ئاسمانی کەرکووک هێشتە ناحیەی کەسنەزان بۆ ڕووماڵکردنی یەکێک لە بنکەکان و چۆنێتی بەڕێوەچوون یاخود چۆنێتی بەڕێوەچوون پرۆسەکە لە دواساتەکانی پرۆسەی دەنگدان دیارە هێرش هێرشێکی تین کرا سەر ئەو تیمە لەلایەن چەند کەسێکی من عسراوه وليان دراو كاميري كانوا ياسماني كركو لا بين جرمان احمد بتحد سندراي وهاوكات فاميرمان دريا كاميرا لان او سنكسوا لو درابو هروت هاون درابو كاميري سرهنج احمد فاميري افو وين اجري كانوا ياسماني جن كردستان ورد جيري بلام ديار بو هاوريان من جن كردستان جيشت بونا شيني روداو كوتواني جان او هاوكارانا من درباز بكن دواترش آسایشی او ناحية بشریای هاوکاران من کوتی بون توانی بیان کنترول دارو دوخ کبکن بلان هیت کسی گفتی زانی آرکان تا ایستا دزدیب نکراوا تنها توان را او بکریه که کامیره کن ور بجیره نو اید کاش احمد متحد گشتو تا مسلمگه لگلی کردستان مسلمگه خومن لبینه گلی کردستان هرون بگا کامران و نگرکی کنالی آسمانی گلی کردستان در ریوان بود بگه نو مسلمگه کمان بله فره وکاری هیرش کردن سره نیا خود دزگیر کردنیا بود چی اگر ریتوا؟ تا ایستا هیت هوکارکه در نکوتو اوی که اینا فریان کوتین تنها او بو بتوانین او هاوکارانه من درباز تهنو دوخیتی دا بون بو اوی هاواریان بو اینا هینا لدوخی چی زور زور دجوار دا بون دیار بو بلان اینا توانی من خوزبختانه که رزگاریان کن بلان هوکارکه تا ایستا نزان راوا او کسانی که رشیان کردو تستویان سن کسی اچ مدنی بونه سن گنجی چی لازم مدنی بونه تنانت به دردش هرشیان کراوتا بله لەگەڵ ئەوەی لە کاژمێر پێنجی سەرلەوەردا بنکەکان داخرن ئایا پابند بوونە بە داخستنی بنکەکانی دەنگدانەوە ئەوەندەی ئێمە ئاگادار بین ئەحمەدی خانی کە ئێمە لێی بووین ئێستا من وا گەڕامەوە بۆ بنکەکە پابند بووین دەرگاکە داخرا تەنها ئەوڵاتیانی کە هێشتە بچی بوون ناو بینیاکەوە ئەتوانن لە ژوورەوە درێژە بە پرۆسەکە بدەن بەڵام دەرگاکە داخرا پێنجی یەک دەقیقە هیچ هاوڵاتیەک بۆ نەبووچێتە ژوورەوە هاوکات سندمکێکی تر ئەوەی کە هاوکاران ئێمە ڕووماڵی بەڕێوەچوونی پرۆسەکەی لێ ئەکەن بە هەمان شێوە دەرگاکەی داخرابوو ئەمە ئەو سندمکەیە کە ئێمە ئاگادارین بەڵام وەکو تر بە شێوەیەکی گشتی ئەمە لە نزیکەوە ئاگادار سندمکەکانی ترنی کە داخراوە یاخود زۆر باشە پارە وەکو بەڕێزت کە باس لەو بنکەیە دەکەی هاوڵاتی هەبوو تا کاتژمێر پێنج نەیتوانی بێ دەنگی خۆی بدا لە بنکەکانەوە ئەو کاتەش کە داخراوە هر مکاتی که نوع درگاه بنکه بروی بندران ساعت حوطا پیزی وارا حاکمی هاولاتیان بردوام بو کم تازور دوائی داخستنی درگاه بنکه احمد میخانیش هاولاتی جمعریشی زور لهاولاتی حاکم دیارا سریعی اونک اتم که بنجی خویان بدا بله پارو بپی هندێک زانەری کە دەست کەوتون لە هەندێک لە بنکەکانی دەنگدانە تا ئێستا پرۆسەی دەنگدان بەردەوامە لەگەڵەوەی کە کۆمیسیۆن لە کاژمێر پێنج بڕیاری داخستنی بنکەکانی داوە ئەمە تا چەند ڕاستە کۆبوونەوەی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان لەگەڵ دەستەی هەرێمی کۆمیسیۆنی هەڵبژاردنەکان لە کۆبوونەوە دابوون بۆ ماوەی نزیکەی ساعاتێک کۆبوونەوەکە بەر لە ساعات پێنج دەقیقە کۆتایی فێهاردەنا ئەو پێنج دەقیقەیە
برياري كوميسيون جينرا سرجن بن كاكان لسميري فارس جاي هولير بوي كوالدي بلدان وكو خويت بوشيرين كتشتر بكوميسيون برياري لسر دابو طرام ديارة اتاوغن جيش مبرهم بن كي احمد الخامي ديارة اتوانن بلن زياتر اذا بصفها واتينية اختيار زياتر لدي صفها واتينية كما جيشتنا بطرسي زنگدان دا لساورواني اودان ككوميسيون برياريك دربكا وداوادكا وادي بدندانكا دريغ بكا فواز جماريشي حولاتين زود ديارة وانا بردن بن كاكدا او هولاتي انا لناوي ابن كاكن ياخذ لدروا بلا او هولاتي انا لناوي ابن كاكن ياخذ لدروا لدروا ابن كاكن او هولاتي انا كبيستر لساعات كين شنو ساعات كين شنو ناو ابن كاكوا كتايا بكاري خوان جناوي صحيح هولاتي مزوره ونيو فرزا او هولاتي انا يزوره ودنجي خوان داوا بلان او هولاتي انا ك لدروا هو او هولاتي انا كنال عند ابن كاكدا هرا بلان سريال او نقلت كدنجي خوان بدن او بن كيك انا لين بن كيك احمد الثاني نالي 2566 اوراقين ما في ايان هي بن بدن وبن كيك شج وزيت يا هلا نسال بياني امروته داخلتين بن كيك هاتني هاواتين بشوي شي اسرائيل بو طبعا يستاوي ايديني قلت لك زيادة للدواء داخل خكاني بروسكا ولقل داخلنا فحاولات يعني سالة بردن درقاء دوكاكا هنجان خوالدتنا فيام نيرمان بارا وهب لهولي ارزورس فاس بزاني ركاني برازد برازان يسترش حسيب حارس لأسلماني فيام نيري كنال أسلماني كارو لقل مانا حسيب صلاوة لبيت سلام لا جنابت کاک بسیار و سلام لا بینران کانال اسمانی کرد. سپاس حسیب بابزانین پروسی دنگدان لا سلیمانی چون برای چو لگل وجدا که هجمر پنج بن کانی دنگدان داخران بابزان زانری چه لای برازد بو مو بینران بله کاک بخیر وک اما جمع پی کرد ما لا ناوند کانی دنگدان تیم کانال اسمانی کرکو لا ساعت حوتی بیانی و تاکو ساعت پنج و تا بر لا نیو ساعت اما وکو استا لشونی خمان مانی تو بلام درگای ناوندکانی جنگدان بر روی جنگدران داخرا و اوی بینی من بچای خمان بینی من حولاتیشی زور هلی اوی بو نرخصا که دنگ بدا تر به حکاری جاواز و یا خود ناوکی ندوزی و تلو ناونده که بو ناوندهش ترگرا و یا خود خوی دو اکوت و لپروسی دنگدان و نتوانی و بجداری بکا بر حال ناوندکانی دنگدان لپارزگای سلیمانی سرجمیان داخران و پروسی دنگدان کوتایی پیهاتو بطی اوزانیارانی که ایم شمانه تاکو استحیل برگنی بوی کومسیون ماوی دنگدان دشکاتو حسیب سبارت با رجکه اگر جنب تنزانیر تانا بیا رجی بجداری کردن لدنگدان چون بو؟ تاکو استا به شویشی فرمی به هیچ شوی کمیسیون ل نسینگی سلیمانی به هیچ شوی که هیچ رانگی اند و سبارت با رژی بشدار بوان یا خو رژی دنگ دران بلام ل پیشوش دا اماجم پی کد که به پی او زانیارانی فیمان گیشتو یا خود هندگ ل سرچاوکان دو پاتی دکنو کوا پارزگای سلیمانی با گرمیان و رژی بشدار بوان ل ببراورد با پارزگای گکانی دیگه زیاتره و رژه دنگدانج لنو پارزگای سلیمانی به شویشی برچاو که وی که وابینی من حولاتیان لبردم ناوندکانی دنگدان به فروشه و رویان لناوندکانه کرد لگل اوش ده بو نمونه ما استا ایچی لناوندکانین ام ناوندی ام تیدان نزیکی 3400 دنجی لخو گرت بو لکوی او 3400 نزیکی 2800 دنگ تیدا لنا حولاتیان و دنگ دراو امش او رژه تقریبا نزدیک کاتولوی کوابلین رژه دنگدان لسلیمانی بشویشی باش بو زور باشه سبارت بوی که آیا دست دکری با جا کردنوی دنگدکان یا خود ناگر زنیاری بیلا ایوه تاکو استاما لطاروانی دان کنالکان را گندن لبردم ناوندکان دان لفارزگاه سلیمانی ناوندی آمادهی شهی جماعتایری کچان لگرشی توی ملک بروی راگین نکان اکراوتوا و لچاروانی اوی دان هرکاتی که دست بکری با جا کردنوی دنگکان و اجمار کردنیان ایما آمادهین وکو کنالکان راگیندن با اوی بتوانین چاو دیری راگیندنی او پروسیب کنو ها
هەوڵ دەین ئەنجامە سەرەتایەکان ئەگەرم شەو دەستمان کەوێ ئەوە بێگومان ڕاستەوخۆ بە بینەرانی کەناڵی ئاسمانی کەرکووک ڕادەگەیەنێت. زۆر باشە. کۆمیسیۆن بەپێی زانەریەکانی بەڕێزتان گەر بزانن کۆنفرانس دەکات یاخود نا؟ تاکو ئێستا لە سلێمانی هیچ بڕیارێک نەدراوە لەسەرەوە. ئێمە چاودێری ئەوە بکەین و هەوڵمانداوە پەیوەندی بە و لایەنانەوە بکەین کەوە لە ئەستۆیاندایە ئاگادارمان کەنەوە کە ئایا هیچ کۆنگرێکی ڕۆژنامەوانییە کرێ بۆ هەر ڕاگەیاندنێک سەبارەت بە پرۆسەی دەنگدانی ئەمڕۆ یاخودنا. ئێمە متابعەی و مۆزوع بکەین و هەوڵە دێن هەر کاتێک کە هەر زانیارێکمان دەستکەوێ ڕاستەوخۆ ئاگادارتان بێت. بەڵێ، زۆر سوپاس بە زانیارەکانی حەسیب حارس لە سلێمانی و سوپاس بۆ بەڕێزت. سەرش دەچینە لای محەممەد ئەڵماس لە کۆیە. سڵاوەت دەبێ محەممەد. بەڵێ کاک بەختیار جۆم لێت. سپاس بۆ بەڕێزت. گەر بکرێ زانیاری جەنابت بۆیم و بە بینەران سەبارەت بە چۆنێتی بەڕێچوونی پرۆسەی هەڵبژاردن لە کۆیەدا. بەڵێ، پرۆسەی هەڵبژاردن لە قەزای کۆیە زۆر بەباشی بەڕێوە چوو بەبێ هیچ کێشە و گرفتێک. تاکو ئێستا لە کاتژمێر پێنجیش دەرگای سەردەمبنکەکانی قەزای کۆیە و ناحیەکانی داخرا. لە ئێستادا بە شێوەیەکی زۆر باش پرۆسەکە کۆتایی پێهات و پێچێیانە بۆ پێ و زانیارێنەی کە کەوتۆتە دەست تیمی کەناڵی ئاسمانی کەرکووک ڕێژەی دەنگدەر لە قەزای کۆیە گەیشتی بێتە 65. بەڵێ، بنکەکانی دەنگدان پابند بوون بە بڕیاری کۆمیسیۆنەوە لە کاتژمێر پێنج داخراوە بنکانی کە ئێوە لەوێدا بوونی یاخۆ سەردانتان کردبوو. بەڵێ بەڵێ، هەموو بنکەکان پابند بوون بە بڕیاری کۆمیسیۆن و کاتژمێر پێنج سەردەم بنکەکانی قەزای کۆیە کە بریتیە لە 24 بنکە سەردەمیان داخرا. ڕێژەی بەشداربوونی هاوڵاتیان چۆن بوو بۆ پرۆسەکە؟ بەتایبەت لە دوانیەوە ڕۆدا هیچ جیاوازێکە بوو لەگەڵ کاتی سەرلەبەیانە؟ بەڵێ، ڕێژەی بەشداربوونی هاوڵاتیان زۆر باش بوو. تاکو ئێستا یان تاکو کۆتاییەکە تەقریبان نزیکەی ئەوەی کە بە پێی ئەو زانیارانەی کەوتۆتە دەستمان ڕێژەکە گەیشتووەتە 65 لە سەدا بە وتەی چاودێرانیش پرۆسەکە سەرکەوتوو بوو. بەڵێ، هیچ پێشێلکاریەک بەدی دەکرات لە بنکەکاندا لە کاتی دەنگدانی هاوڵاتیان یاخۆ دەتوانین بە شێوەیەکی ئازادانە دەنگی خۆیان بدەن؟ زۆر زۆر بە ئازادانە دەنگی خۆیان دام. لەگەڵ زۆر هاوڵاتیە چاوپێکەوتن کرد و پرسیاری ئەوم کرد کە هیچ فشارێک یا سانسۆرێک لەسەری هەندێ لە وڵامیاندا زۆر بە ئازادانە زۆر بە ئازادانە خۆیان دەنگی خۆیان داوە و دەستنیشانی ئەو کاندیدە یاخود متمانەی خۆیان ئەو کاندیدە کردووە. بەڵێ، هەندێک هاوڵاتیە بوون بەهۆی نهاتنەوەی ناوەکانیان نەیانتوانی وەکو پێویست بەشدار بن لە پرۆسەکەدا، یاخود دواتر بۆی کە بنکەکان گەڕاون تاوەکو نەیانتوانی بێکە بەشدار بن. لە کۆیەدا چۆن بوو ئەو حاڵەتە؟ بەڵێ، لە زۆربەی بنکەکان ئەو کێشەیە بەدی کرایان لە زۆربەی بنکەکان ژمارەی دەنگدەر ژمارەی دەنگدەر نهاتووە. بەڵام لە کاتژمێری ئەخیریدا کە بابڵین لە چوار و لە کاتژمێر چوار بۆ پێنج زۆربەی ئەو ناوانە دۆزرانەتەوە. بەڵێ، بوونی چاودێرەکان لە بنکەکانی دەنگداندا تا چەند کاریگەری بوو لەسەرەوەی کە ئەوان بتوانن بە شێوەیەکی باش بەشدار بن لە پرۆسەی دەنگداندا؟ کاریگەریشی زۆر باش بوو. من لەگەڵ زۆر دەیان چاوپێکوتن کردبوو باس لەوانە کرد کە پرۆسەکە بە زۆر بەباشی بەڕێوە چوو و هیچ کێشە و گرفتێک ڕووی نەداوە. بەڵێ، سەبارەت بە بوونی ئەو ئامێریکەوە کێشەی دروست دەکرا ئامێری ئەلکترۆنی بۆ دەنگدان، ئەمە بووە هۆکاریەوەی کەوە هەندێک هاوڵاتی نەتوانە دەنگ بدەن یاخود بە ڕێژەیەکی بەرچاونە بێ؟ نەبووە هۆکارێک کە نەتوانن دەنگن، بەڵام بوو بە هۆکارێک کە پرۆسەکە نیوە سستیەکی پێوە دیار بێرگیانن بەو لە دوو بنکە بە تاریب دوو بنکەیە ئامێری مۆری ئەلکترۆنی زۆر بەستیشیکرد بۆ ئەوش کە ئەندامانی کۆمیسیۆن ئامێرەکانیان گۆڕی. بەڵێ بەڵێ، محەممەد ئەڵماس لە کۆیە، زۆر سوپاس بۆ زانیارەکانی بەڕێزت. خۆشەویستان دەچینە لای پەیامنێرمان دەریا کامەران لە هەولێر. کاک دەریا، سڵاوەت لێ بێ سەرتا بەداخەوە کە هێرشکرا سەر تیمی کەناڵی ئاسمانی کەرکووک. ئەگەر بکرێ بەڕێزت شێوازی هێرشکردنی خۆت و کارەکەیمان پێ بڵێ، دواتریش بتوانین پرسیار لە جەناب بکەین. بەڵێ، دوای ئەوەی بەمەبەستی ڕووماڵکردنی کار و چالاکیەکان یاخود بەمەبەستی ڕووماڵکردنی ڕەوشی دەنگدان لە هەولێر هاتینە هەولێر و پاشانیش بەمەبەستی ڕووماڵکردنی چوینە ناحیەی کەسنەزان. لە ناحیەی کەسنەزان چەند لێدوانێکمان وەرگرت. لەو کاتی لێدوان وەرگرتنە زیاتر لە 200 کەس لە ئەنگری لەیەنێک بوون هێرشیان کردە سەرمان و
بابا دارو با آسنو با بر لیمانیان دا هاوکات هر لوکات ها بهم نیرو و بابلین کامیرمانی کانال آسمانی کرکوک بریندارنو و ایسا وزاکه تا هیور بوتا و بلا داری اکری بزانین او کسانی که بون یا خود دزگاکانی اصایش لیودانه بون با چهار سر کردنیو کشه اوان هولیان چون بو اوان چیان کرد بله وقتیم لعنتی دیاری جواب لودا هرشان که دست من زیادتر ل دوست کس ابون و به صورت کنش من لای همون ریک کردن زیادتر ل دوست کس ابونو و اطلاعی بلند لعنتی دیاری که ای بالای اربون که هرشی او هرشان که دست من لکاتی کار کردنی خواند ابو برای جنابت هوکاریش کرد نکه تنها بود دگرگ تو کیا و وکو کانال اسمانی کارکوک لیو در روشن بور مال کردن یا خود چی هوکاری بود؟ اوی کاری پیشی اما کاری چی پیشی من کرد که هستی لعنت کم آورده چه ل هستی لعنت کی اول ما ورده باوی که چی پارتی چی جدی و چه او کسانی که نیشان نهات بود. بلام للاعنی بابلین للاعنه که و هرش کرای فرمانو و کامیرا و بابلین لدانه که زور ما خوادو و کامیرا کانیان حدث کردنو استا کامیرا کان با همو شانلی حوله که زور دراو تو پیمن و اوی جی بابلین باز کردنشا برانی آسیشی اوی تا آسی که زور امان پاراز بلام بله زور باشه داری اگر بکری است برای ورده کاری ما دیتی است برای بازشونه تی برای شونی پروسی دنگدان لوب بنکانی که جناب تان لیو دبونه بله اما به مدتی رو مالکی می بانگشی حال بج قبلی پروسی دنگدان نوشاری حالیه من بسیار کدوار و کاملا بنکو بنکه کنی ناو شاری هولیر من بسر که دوا ناو شاری هولیر تا افتید پروسکه باش بره واچو بلام جارکانی تری شاوتم لخروخات بیغش نبو باوی که کمال خلق دان رابون که همیشه چاودیری چری سر روشنامه نسانی اندکل ناو بنکه کنی دنگان ولی دروی بنکه کنی دنگان به همان شوا و پسشانش لناو لدروی بنک کنی دندان کاملا کزدان رابون کتا تمنیان لخوار تمنی بابلین پانزده سال وابو لخوار نزدیکی ده سال بود پانزده سال بون او کسانی دان رابون لوگو پوستکاتی هندی لعنتیان بده سو بو یا خود لعنتیان بده سو بو کتا او کتا بانگشیان بوده کدوم بده سو منعوان او بون هر کسی تا دنگری کشو او کسانیان انار زور باشه داری لو بنکانی که ایوا سردان تان کرده بون هولاتیه بو که بهوی وی که نوی نات بیته و ما فی دنگدانی بفوتیه دکی لیدوانی یکیت لبروبرانی بنکان باشی لو که بطایبت او جوری که نوی نهات و توات او کسانن که یکمین جاره دنگدن بطیقی او کسی که ایمشور منگو تو بپیش چاوکا او کسانا بیز بو لسطا بیز بو لسطا بیستو دو لسطا بیستو دوی او کسان آبن زور باشم اگر بیت سر رجی هاولاتیان بتابد لکاتی دانی رو دا رجی که جوازی سر لبانی بشوی که برچو دهتن بو بنکای دنگدن تا ایسا کمیسیون هیچ رجی چی رسمی را نگیند و بلام هاولاتیان تا افتی گرمگوریان تیو دیار بو بلام وقت خوشان و کیان آماده میکرد، اما معنای آنیا که سطل سطل هم مکرر ثابت بود. بالام گرمگوری شیپی و دیار بو. بله. بله. کمیسیون کی کنگره دبسته بو در انجام مکانی خود بو رجانه که در بکهت. کمیسیون تهیه هیچ نبلاو کرده نه لذانه هیچ کسی نبود ولی برای بلاو کدنوی در انجام مکان. بله. دریا کامران سپاس بزنی رکانی برازد. استاش دستین لای تها ل سمسمال و هت اصلا و دبیم کاتو باش. هم کاتو باش تها. سلام بخیر. سپاس. باب زنین ل سمسمال پروسی دندان شون برای وشو اگر بکری برای زنیاری من پیاده. تا
تاجول دن جمعه؟ بله بخیر دیگه من لستاسری تمال قضای تمال و بنا حکام دور بری و هده که جمعه حمتی به همی پروسه که با رکو پیچی بری و تو تا که جمعه پینجی اواره لپینجی اوارش دا درگای سرجم بن ککانی نو قضای تمال و دور بری با پی بریاری کمیسیونی بالای حال بجرد نکانی تمال داخره بلام برجوش و خروشی ها وقتیان هل لبانی و تاکو دوان یورو تاکو کاتی دنگدان بردوان بوا بله سرجم بن ککانی دنگدان گربزانی پابند بون با او کاتی که کاتجمیر پینز دن را بودا خستنی بن ککان تا جل دن جمعه بله بگو من سرجم بن ککانی دنگدان در سنوری چم سوالو بنا حکانی دورو بریشی و پابند بون با بریارانی کومیسیون که لکاتجمیر پینز یوارا دا بخری بلا موی جینی گرانی که رای حالاتی اندروت کرد بونی هندی چیشا لنهات نوی نوی دنگدران یا خود بحالا هات نوی کاد سالی لدائی بونی او حالاتیانه که لما فی دنگدان ببش بون که ابو ما نتوان را چهار سر بکری او حالاتیانه ببش بون بله سبارت بو رژی که بشدار مون رژی که برچه بشداری کردو یا خود کشی و دروز بو که حالاتیه به بوی کاتکه و یا خود بوی گرانی لبن ککانه نتوانی ببشدار بلا پروسی دنگدان بله هنده لحالاتیان هستند لبیانی دا بدوائی ناوکانی ناگراب و نیاندوزی و بلام لدوائی نیورو خوب خوشحامی و ناوکانی ناندوزی و دنیان بلام هنده اگلو حالاتیان تاکو تا کاجمیر پینز ناوکانی ندوزی و بو حلوه و بیبش بون لماقی دنگان سبارد با ریجی دنگان بسنوری قضای چمچمال و ناحیکانی و بپی و تی سوچاویگ لکو بسوری بالای حل جرد نکانی چمچمال تا کاجمیر اکتر رستا گیشتو با لفا فنجال سه بله تحل چمچمال پیام نیری کنال اسمانی کرگوز و سپاس با زنره کند استرش لکلر حال گرد من لگل پیام نیری کنال اسمانی کرگوک سلاوت دید حال گرد بله سلاوت دید سلاوت دید اگر بکری زنیاری با ایمو بینران ببخشی سبارت با چونیتی برای چونی پروسی دنگدن حال بجاردنی هریمی کردستان لکلر ده بله بسه جان هر امرو یعنی تا ساکه هر زنیاری چیوانی دوی اوی که او زنیاریانه من ده بلام لدوی نیورو لبانی و لکجمر حوتی سارگو تا ساعت دوانزوی نیورو رجی دنگدان لقضای کلار و دورو بری لسطا سیو پینزو بلام دوی او که درگاه هر والا بو برانبر با دنگران و رجی دنگر زیادی کرد برو زیاد چون برو زیاد بون چو اویش بطی و تی برپرسی بنکیک لن بنکانه که بس ام بنکی بوی هیا راگاندن بسی تجوره و بطی و تی او برپرسه رجی دنگان زیادی کرد تا ایساکه تاوتی پیمانی نداوه زنیاری چی تاوی پیمانی نداوه حال گرد ابو بوره وکر چی بو ابو بوره وکر چی بو تنها یک بنکه یک رده دار را گیندن بس نجور و یا خود زنیاری تاو نداوه وکر چی بو بخیر جان اوه وکووتم هر اماجم پیکر بیانی کمیسیونی بالا لیره لقضای کلر هیچ رگی نداوه با دزگاه چی را گیندن و تا یک دزگاهشی را گیندن نتوته هیچ شوینه که و تنانت او مرکزی و رید را بو بر را گیندن بسیت جوره و علویش هندی آسنگ خراب و نبردم دزگاهکانی را گیندن و اما زور ویسمان سیوندی با پرسی کمیسیون بکن دیره و بلام تا استاکه نمان توانی و دی بینین یا خود تیوندی تیو بکن اوش آماده در نبریو تا لگل ایمه اگر بین سر رجکه لصدات سن لرجکه در لصدات سن بجدار بوا بو دنگدان با پی و تی برپرسی ام بنکه تیمانی و تو تخمینی خوی اوش اکویت سر خوی ایمه وکو را گیندن نتوانین بلام هر قصی اوکین با پی و تی خوی چو تا لصدات پنجا پنجا و پینزا اوها هیچ پیشل کاریک با دی دکره لو بنکانی که او سردانتان کرده بون؟ نخیر اوانه من نبینی دوی ساعت دوانزا او پیشل کاریانه من ندیوه
بلام اما تاوري اما تايا ساكننا او بنكيه تاورانين درگا كان داخرا وتناند به امش درگاه جورو داخرا و كنالكان راگندن ناتوان بسن جورو بزن او دنگانا فرضيه كان ناتوانين اساكه بزانين ريجكي سنيكه تا اساكه تاوروانين بزانين امارك من بدنه بله خلقورد پیامنری کنال اسماني كركوك لاكرار و سپاس بزاني ركاني توش برزان او پیشکش مان کردن لن برنامه دا بو رومال کردن یا خود ورگرتنی و زنیرانه بوله لین پیامنیرانی کنال اسمانی کرکوکا و سبارت با سوانی تی براسونی پروسی دنگدان و حال بجاردنی حریم کردستان سپاس بوی براز تا استا بینر مامون خواهتان لگل کاتی چو خوش